پێشەکی بەخێراتن بەرنامەکەتان ئەکەم بۆ ئەم خێرە بۆمان ئەکەن بۆ دایک یەتیم و یەتیم و کەم دەرامەت و فەقیر و ئیتر بۆ ئەو کەسانەی پێ ئەشیەیدەن پێی داواکەم لە خوای گەورە و کەسێ لەم خێرە تێرێ خوای گەورە لە بیریان نەکا لەم کاتە نە معاش هەیە نە موچە نە هەیە خەڵک زۆر پێویستی وەم غەرازێ لە ئەمانەی دەن زۆر پێویستیمان پێ هەیە خوای گەورە بیان پارێزێ. خوا لێیان ڕازی بێت و خوا پاداشتان بدات و ئیشەڵا ئێمەیان لەبیر بێت و خوا مۆفەقیان کا و پاداشتیان بدات و ئیشەڵا. دەستخۆشی لەوانە ئەکەم کە ئێمەیان هەموو کاتێ لەبیرە کە هەموو کاتێک یارمەتیمان ئەیەن. دەستخۆشی دەکەم لە دەزگای خێرخوازی بەخشین کە یارمەتیمان هەموو کاتێ دەدا. زۆر سپاسی خێرخوازی بەخشین ئەکەم کە ئەم جلوبەرگانەیان بۆ ئێمە دابین کردووە، زۆر سپاسیان ئەکەم کە جەژن ئەم بۆ ئەم جەژن ئەم کەلپەلانەیان پێداوین. زۆر سپاسی ئەو خێرخوازانە دەکەم کەوا بۆ جەژنان پارەمان بۆ دابین ئەکەن و خواردنمان بۆ دابین ئەکەن لەگەڵ جلوبەرگە. بەڕاستی دەستخۆشی لە کەناڵی بەخشین ئەکەم، بەڕاستی لەم جەژنە لەم مانگە پیرۆزە دەستخۆشیان دەکەم، بەڕاستی من چوار مناڵمی هیچ بارێکم نەبوو کە جلوبەرگیان بۆ بکەم، لەم کاتە لە هەموو کاتێک لە بۆنی جەژن لە بۆنەی ڕەمەزانەوە لە هەموو کاتێک ئەمان ئێمە بەدی ئەکەن لەلایەن مادیەوە لەلایەن جلوبەرگەوە لەلایەن خۆراکەوە خوای گەورە لێیان ڕازی بێ. دەزگای خێرخوازی بەخشین هەم ساڵێک و هەموو ڕەمەزانێک کۆمەڵێ پرۆژە ڕاگەیەنێ، ئەمساڵیش ئەوە کۆتا پرۆژەمانە بە هاوکاری نووسینگەی ئەوروپا دەزگای خێرخوازی بەخشین توانیمان ئەمڕۆ 300 مناڵی چاوگەشی بێباوک و هەژار بۆ جەژن پۆشتە بکەینەوە، خوای گەورە مۆفەقیان بکا. برایانی ئەوروپامان بەڕاستی ئەرکێکی باشیان کێشا لەم ڕەمەزانە و لەم ڕەمەزانە بۆمان.